Bismillah ar-Rahman ar-Rahim. Hello dear students of the Department of Translation Techniques. This is Ismail speaking, your teacher of Semantics of Translation. As you can see, this is the first lecture in this semester for the course of Semantics of Translation. And the title of this course, as I have been telling you many times, is Semantics of Translation. Actually, in this lecture, we are going to define the notion of semantics, and we will tell you what the notion of semantics is and what it refers to. And we will also provide a historical background of the notion of semantics. We tell you something about the history of semantics, okay? And we will also discuss the role of semantics in other branches of linguistics. The definition of semantics, as like many other terms and technical terms in linguistics, semantics is a branch of semantics has many definitions, and the most simple or the simplest definition of semantics is that it is a branch of linguistics that studies meaning in language. We say it studies meaning. So meaning is the core to semantics, is the core of semantics. So without meaning, semantics is nothing. So semantics is what is the study of meaning. So it studies what? Meaning. So the key word, the most important word in this definition is that what? Meaning. We will come to this notion later in the same video, inshallah. So first we should know that it is a branch of linguistics. So if you remember in the previous course in language and culture, we talked about the branches of linguistics, and we said that semantics is one of them, okay? And as a branch of linguistics, semantics only focuses on one aspect of language, which is meaning. So meaning is the issue and the raw material of semantics. It is the concern of semantics. So semantics is after analyzing and studying meaning in language. We say in language because of what? Because meaning is everywhere. Meaning is found everywhere in the world. We don't have to deal with these meanings. For example, this laptop that I am recording this video with is what is meaningful, and whatever the room in which I am sitting now has a meaning, and the place where through the item or the device through which you listen or you watch to this video is meaningful, and it has a meaning. And everything, you as a human being has a meaning. Your family has a meaning. So whatever you see and you don't see has a meaning. We don't deal with these meanings. We only deal with what? With meaning in language, in semantics. Okay? This is to be clear. Okay, and history of semantics. After defining the notion of semantics, it is reasonable to know something about the history of semantics. Actually, the first time the word semantics was used was in 1883 by Michel Braille, a philologist, a French philologist, who first used the notion of semantics to mean what? To mean something which is known as what? As meaning change. So semantics in the past was meant what? It meant meaning change. Semantics in the past meant meaning change. Semantics in the past meant meaning change. Sorry. So لكوندا semantics بمعنى معنى چی دەهات سەرەتا لە ساڵی 1983 ئەو چەمکە بەکار هات، بەڵام ئەو کات بمانەی واتاناسی یان واتاسازی نەدەهات،
بەڵکو بە مانای چدا دەمانای گۆڕانی مانا دەهات یان گۆڕینی معنا دەهات ئەو کات ئەو مانای هەبوو لەلایەن گەورە فیلۆلۆجیست یان زمانەوان طبعا فیلۆلۆجی ناوەکی کۆنە بۆ لینگویستیکس ئەو فیلۆلۆجیستە واتە ئەو زمانەوانە کۆنە چی کرد هەستا وشەی سیمانتیکسی بەکارهێنا بە زمانی فەڕەنسی بە مانای meaning change دەهات ئەو کات. Okay, so this is the first time the term semantics was used. This is the picture of Michel Braille. Okay, and this meaning of semantics continued to exist in up to the 1923 when two great linguists wrote a book entitled The Meaning of Meaning. So up to this date, semantics was used to mean language change. But after this, the birth of The Meaning of Meaning by Ogden and Richards, and as we said, semantics got its current meaning in 1923 with the birth of the book entitled The Meaning of Meaning. So the meaning of meaning changed the meaning of semantics from language change to its current meaning, which is a branch of linguistics that studies meaning in language. Okay, so this new definition of semantics came about in this year in 1923, and the book was written by Ogden and Richards. Okay, and the title was Meaning of Meaning. The purpose of semanticists in studying semantics لو أنا برين ما مستقل شيء semantics شيء semantics لو دراسة معناك يعني استفادتها. So the أمانجو ما بس لس دراسة كني semantics is to clarify and explain the nature of meaning in language. طبعا سروشتي معنى زوجتي هي أو the semantics ده دراسة سروشتي معناك وهروها سمشي سروشتي معنى رونكاته وواضحيكاو وشيئكاته أوي ما بس دي semantics يعني قال امتحانه هنا موا قلتم what is semantics تيا and what is the purpose of semantics in studying semantics ما بس دي semantics تكان تيا لدراسة كردني semantics أتودا بي أو بلاي and the purpose of semanticists in studying semantics is to clarify and explain the nature of meaning in language. طبعا the nature of meaning in language أو in languages ضرورية ليرها بلو تشكو قلت من معنى لها مشتكية ما دراسة أو شتاني ترين معنى ناكين بلكو تشتشي دراسة كينا ما دراسة تنها معنى لروي شيئا we only study meaning in language, not other or outside language. We only study meaning within the scope of language. From then on, لو تاريخ بدواو, semantics has got its new meaning, which is the study of meaning in language. Semantics خوي وشي semantics جماعة semantics وكو وشا أصلكي تيا أصلكي بمعنى significant لزماني ancient Greek واتالي يوناني كوندا semantics بمعنى significant يعني important يعني something which is valuable. But if something is significant, it means it is important or valuable. بمعنى جرينده بمعنى بهادارده بمعنى بنرخده لو significant طبعا معنى هموش تيجيش بهاكيتي بونمونا توشتك دكري سعرك دكري بهاكي جرينجكيتي او باريكا برامبري ايدي او بهايشتكي significantي وشو زمان او شتانش معناكيتي لو بيدلن يعني the significant thing in language is it is meaning.
so meaning is significant بۆ مانای ئەمە دەتوانین ئەوها تێبگەین معنات چیە شتێکی گرنگ و ضروريە لە بۆ زمان. In is the linguistic and philosophical study of meaning in language. طبعا هەندێک کەسەیە بەو ناوە بەو نوع پێناسەیەکە بەڵێ چی دەڵێ بریتیە لە دیراسەکردنێکی زمانەوانی فەلسەفی معنە لە ناو زمانە. طبیعی موضوعی معنا و meaning و ئەو بابەتانە موضوعەکە ڕەبتیشی هەیە بە فەلسەفە بێ لەوەی ڕەبتی هەیە چونکە ها دەڵێن فەلسەفە خۆی یعنی چییە؟ فەلسەفە یعنی حکمەت یعنی دانایی یعنی ویزدەم. یەک لە ماناکانی ماناش بریتیە لە ویزدەم یان چی پێ دەڵێن فیلۆسۆفی. بۆ نمونە یەکێک دەڵێ what is the meaning of your life؟ یعنی what is the philosophy of your life؟ فەلسەفەی مانای تۆ چییە؟ عفوان ژیانی تۆ چییە؟ فەلسەفەی ژیانت چییە؟ ئەوە لێرە بە مانایەوە دێ مانای ژیانت چییە؟ واتا بەها و گرنگی ژیانت چییە؟ لۆیە ئەو شانە ضروری ڕەبتان کەین significant و هەروەها philosophy و هەروەها meaning. These things are related. طبيعي أما بابين وكوتمان linguistics تنلقتي هيا يكيك لو لقاني بريتيا للسيمانتكس أدي بابي بزانين السيمانتكس تربتي هيا لقل خكاني تريزمان ناسي بونو من لقاني تريزمان ناسي تيبو أقل بيرتان بي أو بازنا خركي كهمان بو يما أو بازنيك بازنيك مان هبو كوي لك لنا ويلك خوزقا ويلي استالا بردست من بوها. And we said that semantics is a branch of linguistics. Fortunately, we have this picture here with us. We said that semantics is a branch of what? We said that semantics is a branch of linguistics, and linguistics has other branches, as you know. وتمان لقكاني تريزمان ناسي تين أمانا سيكن phonetics و phonology و همانا ليرة أو سورة لوم داناوة خوي لكتابة لو كتابي كورسي بيشوب أو مانكت ليرة مورفولوجيا جماعات أليرة أنا مورفولوجي جيدة بيتو. Here we can add morphology. ماشا morphology تبو وشسازية. Morphology is وشسازي. Okay. This is morphology. Oops. Morphology. استدينا سريبا أوي هم يدرسين morphology. This is morphology. Okay, the study of morphemes and word formation and things like this. So these are the branches of linguistics. So استعرو دين بيوندين يوان semantics أو لقاني تريزمان ناسي أوانا بتايبتي pragmatics syntax phonology وهروها phonetics لقر morphology زين بيوندي أكيل بيان أوانا ماشي. يكم جار phonology and phonetics أوانا دراسة تأكن دراسة صوتي دكان دراسة دنگكان دكان phonemes. أجر سيدة شيء أو نمونة يبكين جماعة minimal pairs أقل بيرتام بيقول من أما بس إذا زانين تشتيك فونيما كان بتاني meaningless كو معناه بدس دينن كاتيك كلنا وشدان دران هاكا درين فونيما كان بتاني meaningless أي كود زانم فونيم راسته معناينية بلام كاريجري هي لدروس كرني معناه لمينيمال بير أو شانن كتنها بيك دنگ ليك زيادة كلينو. Minimal pairs are those words that are different by one phoneme. تنها زياوازن أو زودو شانن كيك زياوازيان هيك كأيش يك دنگ زيادة كده. استابون من لو شيء بين لغير بين. تي دو معنى زياوازي داوا أو دو دنگ جماعة. دنجي A لغير E. أو دو phoneme من minimal pair يعني دروس كدوا. أجرنا دنگكاني تر ب ن يك مار هار ها مارو هار سير كان هار لقى مار تنها بدنجي مئو ه ليك زياد كرينو. تم لقى كم تنها دنجي تئو دنجي ك او دو وشي اللي زودا كردوتو ترى لسري خدايا الاخواري زودايا ها او لسري خدا جيمك يعني نقطه كيت لسري جيم دنجي ج دروستك أو عفوا دنجي خ دروستك اللي رانش دنجي ز دروستك
کەواتە خ و خوددا و جودا منیمەڵ پێرن لەبەرەوەی تەنها بە خ و ج لێک جیاکرێنەوە تۆ و نۆ ئەمانش بە هەمان شێوە دوو پیتن عفۆن دوو دەنگن هۆر دوو دەنجیان وەکو یەکە تەنها دەنجی یەکەمیان نەبێت جیاوازن یعنی دەنجی دووەمیان وەکو یەکە دەنجی یەکەمیان جیاوازن ت لەگەن نێ ئەوە منیمەڵ پێرن ئەگەر تەمەشاکە مۆزوعی سیمانتیکسی نییە بەڵکو مۆزوعی تێ مۆزوعی دەنگسازیە و فۆنۆلۆجی و فۆنەتیکسە بەڵام ڕەبتی هەیە لە بینی مانا دگۆڕێ کە مانا گۆڕا کەواتە سیمانتیکس دێتە گۆڕێ کەمە گوتمان سیمانتیکس exists wherever meaning exists or exists سيمانتكس لو زي معناها به كواتا موضوعي فونولوجي ربطي هي بس سيمانتكس موضوع كي another topic in phonology is the topic of stress واتا جيرا يعني او دنگانيك عفوا لزمان انجليزي هر برگيك اگر هاو شيك لدو برگ بيكات برگيك يعني لبرگكي تر بهستر خويندريتو يعني بدريشتر خويندريتو او ده موضوع بونمونا استادا وشي او موضوع چی موضوع چی فونولوژیه بەڵام لێرانە لە موضوعی سیمانتیکس دیسان کاریگەری هەیە معنا دەگۆڕێ کاتێک تۆ سترێس لەسەر برگەی یەکەمی وشەی RECORD دادەنی کە بە دوو نوع دەخوێندرێتەوە بە ڕێکد لەگەر ڕێکد and record بە ڕێکد بیخوێنەوە تا برگەی یەکەمت سترێس داوەتێ واتە بەهێزترێ خوێنیتەوە ئەوە بمانای چه دێ بمانای ناون دێ ئەوە دەبێتە ناون واتە تۆمار بەڵام ئەگە بە ڕیکۆد خینتەوە واتە برگەی دووەمت بەهێزتر خوێندەوە سیلەبڵی دووەمت بەهێزتر خوێندەوە سترێست دایە سیلەبڵی دووەم ئەو علاماتە پێی دەڵێن علاماتی پرایمەری سترێس باشە ئەوە علاماتی پرایمەری سترێسە لە زۆربەی قاموسەکان هەیە و ئەو خەتەمایلەش ئەو دوو خەتەمایلە ئەو دوو سلاشە پێی دەڵێن چی پێی دەڵێن ترانسکریپشن ئەو دوو خەتەمایلە عفۆن و ئەو ڕەمزانەی نێوان ئەو دوو خەتەمایلە پێی دەڵێن فەنەتیک ترانسکریپشن واتە چی پێ دەڵێن فەنەتیک سمبل یان فەنەتیک سپێلینگ ئەوە شێوازی نووسینی دەنگەکەیە شێوازی خوێندنەوەی دەنگەکەیە بەو شێوەیە ئەو شوێنەی ئەو برگەی کە بەهێز دەخوێنێت پێی دەڵێن stressed syllable ئەو برگەی بەهێز دەخوێنێت پێی دەڵێن unstressed ئەوجا موضوعی stressed و unstressed موضوعی فۆنۆلۆجیە بەڵام معناش دەگۆڕی کاتێک لە هەندێک وشە لە زمانی ئینگلیزی دەخوێنیەوە کاتێک ریکۆرد دەڵێ ریکۆد واتە برگەی دووەمت بەهێز کرد ئەوە کردتە ڤێرب واتە تەسجیل دەکات تۆمار دەکات بەڵام کە بۆتت ڕێکد ئەوە برگەی یەکەمت بەهێز کرد و سترێس داوەتێ ئەو کات ماناکەی دەگۆڕێ و مانای تۆمار دێ واتە قایمە سجل ئەوە بەڵام ئەوە مانای یوسەجل واتە تۆمار دەکات باشە ئەوە موضوعی سیمانتیکس دێتە گۆڕێ لەبەرەوەی مانا دەگۆڕێ وتمان ماناش لە هەر شوێنی هەبێ سیمانتیکس لەوێ تۆنمان هەیە تۆن جەماعەت تۆن وشەی تۆن یعنی ئاواز لە مستەوای نەمەتی سەوتت دەنگ بەرزی و نزمی دەنگت هەندێک وشەمان هەیە لە هەندێک زمانمان هەیە زمان ئەو ئاوازی دەنگە معنا دەگۆڕێ موضوعی فۆنۆلۆجیە بەڵام لە ناو سیمانتیکسی شادیسان کاریگەری هەیە چونکە معنا دەگۆڕێ بۆ نمونە لە زمانی سینی یان شێوەزاری ماندرین یەکێکە لە شێوەزارە باوەکانیەوە وشەی ما هەیە ما ئەگەر بە ئەوها خوێنتەوە پێی دەڵێن بە لێڤڵ تۆن خینتەوە دەبێتە مانای دایک دێ ئەگەر ئاوا خوێنتەوە گوتت ما بە مانای ئەسب دێ ئەگەر بە دەنگجی لە بەرزی لە نزمی گوتت ما ئەو کات مانایەکی تر دەدا ئەگەر گوتت ما مانایەکی تر دەدا واتە 5 مانا بەس بەچی بەدەست دەکەوێت بەس بە گۆڕینی ئاوازی دەنگە طبعاً لە قاموسی ماندریندا ئەو وشەی ما 5 معنای دراوەتێ تەنها لەبەرەوەی ئاوازەکانی جیاوازن بە ئاوازی جیاواز بخوێنێتەوە مانای دەگۆڕێ ئەوە لە بۆ معلوماتتانە مەوزوعی فۆنۆلۆجیە نەوەکو مەوزوعی دەنجی ئەوە چی پێ دەڵێن سیمانتیکسی واتە سازینی بەڵام مادام واتە دەگۆڕێت دێتە مەوزوعی سیمانتیکس intonation واتە ئاوازی دەنگت دیسان بەڵام لە مستەوای ڕستە بۆ نمونە من دەڵێم ناوم تۆ ناوت ئازادە ئەگە گوتم تۆ ناوت ئازادە تۆ ناوت ئازادە تۆ ناوت ئازادە باش تۆ ناوت ئازادە ئاوام گوت تۆ ناوت ئازادە
ئەگە گوتم تۆ ناوت ئازادە و ڕستە چی خەبەریە بەڵام دەتوانم نەفسی ڕستە بکەمە پرسیار بڵێم تۆ ناوت ئازادە تۆ ناوت ئازادە واتە ئاوازی دەنگم ئینتۆنیشنی دەنگم لە کۆتایی ڕستەکە ها تۆ ناوت ئازادە بەرزم کردەوە دەنگی خۆم بەرز دەکەمەوە ئەوە تۆنەکە ئینتۆنیشنەکە دەگۆڕێ زمانی کوردی زمانی ئینگلیزی زمانی عەرەبی هەر سێکیان تۆن لانگویج نینە بەڵکو چینە ئینتۆنیشنەل لانگویژن زمانی ئینتۆنیشنیانە ئەگە گوتم تۆ ناوت ئازادە ئەو کات دەبێتە علاماتی تعجب واتە ڕستەکە دەگۆڕێ بە تەنها بە گۆڕانی ئاوازی دەنگم باشە ئەوە معنا دەگۆڕێ کە مانا گۆڕە ینی سیمانتیکس تێتە گۆڕێت چونکە گوتمان سیمانتیکس ڕەبتی هەیە بە معنە لە قێشتری زمان ناسی بریتە لە مۆرفۆلۆجی وەکو لە بازنەکە زیادمان کرد مۆرفۆلۆجی واتە وشەسازی باس لە پێکاتە و دروستبوونی وشەکانەکە تەماشای وشەی ڕایتکەن ڕایت کە ئیئاری بخە سەر پاشگرە ئەو پێی دەڵێن سەفێکس کە سەفێکسی ئیئارت خستە سەر مانا دەگۆڕێ یان نادەگۆڕێ کە ڕایتەریش کە دەبێتە ڕایتەر تەمان ڕایت یعنی دەنووسێ ڕایتەر یعنی نووسەر ڕایتەرز کۆی نووسەرانە ئەو ئێستا دیسانە کە سەفێکسەکە مەوزوعی مۆرفۆلۆجیە بەڵام معنای گۆڕی یان نادەگۆڕێ بڵێ ڕایتەر مانا دەگۆڕێ یان نا بەڵێ گۆڕی بە هەمان شێوە تەماشای وش نمونەیەشتر پیک پۆکێت پیک بەتەنێ بە مانای هەڵدەگرێتەوە پۆکێت یعنی بەڕک هەردووچی لێکدا وشەیەکی نوێی لە دروستکە کە مەوزوعی مۆرفۆلۆجیە کە پێی دەڵێن بلێندینگ یان پێی دەڵێن عەفوەن پێی دەڵێن کۆمپاوندینگ لێکدانە کۆی دەکەیەوە ئەوە زاید ئەوە یەکسەر وشەی نوێی لە دروست دەکەیت تەماشا دەکەی معناکە دەگۆڕێ پیک پۆکێت پیک بە مانای هەڵدەگرێتەوە پۆکێت یعنی بەڕک بەڵام لێرە بە مانای بەڕک بردێ ئەو کەسەی بەڕک دەبڕێ تەماشاکەین مانا گۆڕایان نە بەڵێ گۆڕە ڕێد سکین ڕێد سکین وەکو وشەی پیک پۆکێت ڕێد بەتەنێ معنایە چێ سکین بەتەنێ معنایە چکەی هەیە ڕێد بەتەنێ یعنی سۆر سکین یعنی چی پێ دەڵێن پیستە یان ڕێد سکین پێکەوە بەیەک وشە دێ پێڵێن ڕێدمان واتە چییە یعنی پیاوسوورەکە بە وشەی لێکدانی معنای حرفی بی ڕێد برێ سۆر ئەو سکینیش یعنی پێسۆر نییە بەڵکو بمانای چی دێ ئەمریکان ئیندیەن یان نەیتیڤ ئەمریکان هیندیە سوورەکان یان ئەمریکیە ئەسڵەکان ئەوانەی کە پێشی داگیرکاری بەریتانیا لە بۆ ئەمریکا پێشی ئەوەی ئەمریکا بدۆزرێتەوە تەعاان مێژوەکەی زۆر کۆنیە ئەوان پێیان دەگوترا ڕێدسکین واتە هیندیە سوورەکان ئەوانە ئەوە پێکاتەی وشەی بوون بەڵام معناش دەوری هەبوو لەوێن دەرێ لقی سێمی زمان ناسی کە باسی لێوە بکەین پەیوەندیشی لەگەر سینتاکس ئەوەیە کە سیمانتیکسە عەفوەن سینتاکسە سینتاکس واتە ڕستە سازی باس لە پێکاتەی ڕستەکە ئەمە گەلە بیرتان بێ وتمان بۆ نمونە ڕستەیەکی ئینگلیزی cats chase dogs ئەوە ڕستەیەکی ئینگلیزیە سینتاکس باس لە پێکاتەی وشەکان دەکا باسی ئەوەکە کە ئەوە سەبجێکتە وەنیە ئەوە ڤێربە و ئەوەش چییە ئەوەش ئۆبجێکتە وەنیە ئەوە پێکاتەیە ئەوە پێکاتە وێرد ئۆردەر ئەوە سەبجێکت ڤێرب ئۆبجێکت سیرکەن ئەگەر ئەمە نەفسی شت بەڵام ئەو جارە بەس جێی وشەکان بگۆڕین بڵێن dogs chase cats ماناکە یەکسەر دەگۆڕیان نە بەڵێ گۆڕاکەواتە لێرانە اعتیمادی ئەو ڕستەیە لەسەر چی بوو لەسەر پێکاتەکەی بوو معناکەی لەسەر پێکاتەکەی ڕاستە ئەگەر گوتمان dogs chase cats لە یەکەم زانیمان پشیلە بە دوای سەگ دەکەوێت بەڵام لە هی دووەمە بەعکسەوە سەگەکان ڕاوی پشیلەکان نێن یان پشیلەکان ڕاو دەنێن سیرکەن ئەلێرە زمانی ئینگلیزی کۆنفیگەڕیشنە لانگویجە گوتمان ئەمە لە لانگویجان کەلچەرە لە کۆرسی پێشووە پاسیەوەمان کرد گوتمان سیمانتیک عەفوەن لانگویج عەفوەن باسیەوەمان کرد کە هەندێک زمانمان هەیە کۆنفیگەڕیشنەڵن واتە احتیمان بە ڕیزبەندی وشەکە بەڵام عەرەبی وانیە کوردی بەڵێ وایە ئازاد نانەکەی خوارد ئەگەر عەفوەن ئەگەر بڵێم ئازاد لە ئەحمەدیدا فەرقی هەیە لەگەرەوەی بڵێم ئەحمەد لە ئازادیدا نفسی شت بەس وشەکان پێش پاشەکە ماناکە دەگۆڕێت بەڵام لە زمانی عەرەبی زمانی ئینگلیزیش نفسی شتە وەچی ئەوە cats chase dogs chase cats ڕیزبەندی وشەکان بگۆڕە ماناکە دەگۆڕ بەس لە عەرەبی ناگۆڕێت لۆ لەبەرەوەی عەرەبی نان کۆنفیگەڕیشنەڵە واتە اعتیماد یان پشت نابەستێ بە ڕیزبەندی وشەکانی بەڵکو پشت دەبەستێ بەچی بە حەرەکەی عەرابی
بە syntactic markers بە دیارخەرە سینتاکسیەکان و ئەمانە بۆ نمونە دەڵێن ضرب زەید عەمڕەن واتە زەید لە عەمریدا بەڵام کاتێک کە وشەکان جێگۆڕچێکەکەم دەڵێن زەید ضرب عەمڕەن نفسی شتە عەمڕەن ضرب زەید لە بینی نفسی شتە هیچ لە مەوزوع ناگۆڕێ کەواتە زمانی عەرەبی non-configurational زمانێکە اهتیمام بە ڕیزبەندی وشەکان نادە لەبەرەوەی حرەکەی عەرابی بڕیار لەسەر subject و verb و objectەکە مەوزوعە چیکە هەیە لە قەشتری زمان ناسی بریتێ لە pragmatics چ وەگەلە بیرتان بێ گوتمان is the study of language in use دیراسەیە چەکە زمان و معناکە لەناو بەکارهێنان بۆ نمونە یعنی هەندێک معنا هەیە هیچ علاقەی بە زمان وە نییە جەماعەت علاقەی بە کەلتور وەیە هەندێک معنا هەیە علاقەی بە پێکات بە عقلیەتی خەڵکەکە بە ئەکسپێریەنسی خەڵکەکە بە لە قاموس دانیەنە ئەو معنایەنە ئەوە لە ناو سیمانتیکس دیراسە ناکرێن ئەو مانایەنە بەڵکو مانایەنە لە ناو پراگماتیکس دیراساکرێن لە ناو زمانەوانی کردارە چی یان پراگماتی چی دیراساکرێن what time is it ساعات چەندە مەفروزە لێرە جەماعەت ئێستا بۆ نمونە ئێستا ساعات ئێستا حالیە لە کاتی تەزیدکردنی ئەو ڤیدیۆیە ساعات 6:12 So in this case, I need to say 6:12. It is 6:12. بەڵام بزانە بی جواب دەداتەوە دەڵێ چی یان ئەمن جواب دەدەم The newspaper boy has just arrived. ئەمن دەزانم دەڵێم ئەو کوڕەی ڕۆژنامە دێنێ تازە هات تازە گەیشت تازە ڕۆژنامەکانی هێنا بۆمانە ئەمن وەو کەسەی کە ئەی وە بیش هەردووشیان معلومن لایەن معلومە کە ساعات 6:10 6 چەند دقێک ئەو کوڕە دێ کەواتە بە هەردووکمان بە تەخمینی خۆمان دەزانین کە ئێستا دەوروبەری ساعات 6:10 مادام کوڕە نامە ئەو ڕۆژنامەوانەکە تا ئەو کەسێک کە ڕۆژنامە دێنێ ڕۆژنامە هێنەکە ئەو کەسێک کە ڕۆژنامە تەوزیع دەکات تازە هاتووە کەواتە دەوروبەری 6:10 یعنی یەکسەر ئەی دەڵێت چ thanks وەڵامە داتەوە دەڵێ زۆر سپاس ئێکاخ وەڵام نەبوو ئەگەر تەمەشای قاموسکەین what time is it داوای ڕقەمەگەکە بەڵام تەمەشاکەی لێرانە ڕقەم نەهاتووە بەڵکو ئەویش دەرێ سپاسیش ئەی چیەوە ئەو معنایە لە ناو بەکارهێنانە هەیە هەموو کات what time is it وەڵامەکەی the newspaper boy has just arrived نییە ئەو لۆی لە قاموسە وەڵامی what time is it دەڵێ دەبی بۆ نمونە سعاتێک باسکە برێ سعات it is 6:13 6:13 دەبێ ئەوا بڵێ PM طبعا ئەوجا نابێ شتیەوە بەڵام لە ناو بەکارهێنانە تەمەشا دەکەی شتە تێکە چی بۆ نمونە دەڵێم where is Ahmed ئەحمەد لە چێیە دەڵێم his shoes are not at the gate یان his shoes are not at the doormat دەڵێم چی پێ دەڵێن پێراوەکانی لەبەر دەرگانیە کەواتە ئەحمەد لە ماڵێ نییە خۆ دەرێم ئەحمەد لە چێیە دەڵێم پێراوەکانی لەبەر دەرگانیە ئێکرا ئەحمەد لە چێیە و پێراوەکانی لەبەر دەرگانیە چیشیان پێک دروێ با چیش ئێشیان پێک دروێ مادام ئەحمەد نیشانەی ئەوەیە کە ئەحمەد لەوێ نییە لۆیە پێراوەکان لەوێ نین ئەواتە بەو تێڕامانەی هاوبەشەی هەردوو ئەی و بی هەردوو کەسەکە کەسی یەکەم و کەسی پرسیار کەسی وەڵام دەرەوە هەردووشیان معلومە لای ئەوان کەسێک کە لە ماڵ نەبێ پێراوی لەوێ نابێ کەواتە نیشانەی ئەوەیە کە ئەو کەسە لە ماڵەوە نییە ئەوە وەڵامێکە بە شێوەیەکی ناڕاستەوخۆ بۆ وەڵامەیە کە I don't know where Ahmed is نازام ئەحمەد لەکوێ یان Ahmed is outside ئەوە وەڵامی pragmatics مەوزوعەکە مەوزوعی معنایە بەڵام معنا لە ناو زمان کەواتە هەمانایە it is semantics still it is related to semantics ئەی گوتی thanks بی دەڵێ you are welcome دەرێ سەر چاوم یعنی وەڵامەکەی وەرگرتیان ناو بەڕێ وەریگرت بەڵام بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئەوە مەوزوعی pragmaticsە it is very cold in here یان ئەم دەرێم زۆر ساردە ئێرە یەکسەر بۆ نمونە محەممەدی کوڕم دێ سۆبەکە دادەگیرسێنێ کەواتە it is very cold in here ئێرە زۆر ساردە خۆ نەم گۆرە سۆبە پێکە بەزە یەکسەر تێدەگا بە پێی کەلتوری زمانی کوردی یان زمانی ئینگلیزی هاوایە کە یەکێک دەرێت سەرمامە ئەو شتانەی کە متەوەفر و بەردەستن لە بۆ گەرمکردنەوە بەکاری دێنێ یان دەرگاکە دادەخا یان پەنجەرە داخا سپلیت هەبێ سپلیت پێکا سۆبە هەبێ سۆبە پێکە ئەوە مەوزوعی پەیوەندی نێوان پراگماتیکس و سیمانتیکسە طبعا هەمووی مانایە
معناه لەگەر لقەکانی تری زمان ناسی طبعا هەر لە فۆنۆلۆجی و فەنەتیکس و مۆرفۆلۆجی و پراگماتیکس هەمویان ئەوانە ڕەبتیان هەیە طبعا لقەکانی تری زمان ناسیش دەمەعەت هەر ڕەبتی هەیە لقەکانی تر بۆ نمونە سۆسیۆلینگویستیکس هەر باسی زمانە ئەمەگە ئێستا دەینە سەری طبعا کە دەڵێن Semantics of Translation دیسانەکە ڕەبتەشی زۆر هەیە لە بینی Translation و Semanticsە بابزانین ئەو هۆموێرکە لە بۆنگۆیە Semantics چیە پرسیاری دووەم what did the term semantics mean in the past لە نێوان 1883 لە 1923 چ معنایەکی دەدا ئەو مانای دەنووسی what is the purpose of serious semantists مەبەستی سیمانتستە جدیەکان چییە لە دیراسەکردنی معنە how do you explain the role of semantics in each of the following branches of linguistics چۆن ڕۆلی semantics لەم لقانەی زمان ناسی هەڵدەسەنجێنی و دەنرخێنی ئەمە باسمان کرد مۆرفۆلۆجی هەندێک نمونە دێنیتەوە فۆنۆلۆجی و فنەتیکس و سینتاکس ئەوانە ڕەبتیان هەیە لەگەر سیمانتیکس بەو نمونانەی کە باسمان کرد ڕوونکردنەوەی کورد دەدەین پرسیارێک لە بۆ ئێوە general question for you پرسیارێکی گرنگ لە بۆنگۆ ئەویش ئەوەیە چییە general question for you is what is the role of semantics in translation طبعا ئەو پرسیارە مهمە لە بۆنگۆ کە جوای بدەنەوە لە ئێواران داواشم لێ کردوون کە شتێک بنووسن لەسەر ئەو بابەتە ڕەبتی semantics و translation ئەمەگە لە بیرتان بێ گوتمان semantics is what semantics is the study of meaning and what is translation translation چیە جەماعەت so translation is what is rendering a text or the meaning of a text from one language into another language or into another semantics چیە دیراسەکردنی معنایە ئەی تەرجەمە تەرجەمە بریتیە لە گواستنەوەی مانای دقیق گواستنەوە rendering یعنی transforming or changing even you can change the meaning from one language into another مانای دقیق لە زمانێکەوە دەگۆزیتەوە بۆ زمانێکی تر کاتە تەرجەمەکردنیش ڕەبتی هەیە بە معنا بەڵکو هەر خودی مانایە ئەگەر مانا لە تەرجەمەوە وەرگیرێتەوە شتێک نامێنێ بە ناوی تەرجەمە و هەروەها شتێکی تریش کە زەروری ئێوە بزانن ئەوەیە کە یەک لە ماناکانی meaning یعنی translation بۆ نمونە من دەڵێم what is the meaning of the word horse in Kurdish دەڵێم معنای وشەی horse چییە لە زمانی کوردی تۆ دەڵێی ئەسپ ئەو عەمەلیەیە کە گوتم what is the meaning يعني چی what is the translation of the word horse in Kurdish so semantics and translation meaning and translation are identical ئەوە مانایەکی meaning يعني translation کەواتە ڕەبتێکی زۆر بەهێز هەیە لە بینی translation و meaning بۆ ئەم کۆرسە the textbook for this course is this one ئەویان هەیە کتێبە هەیە کتێبەکەم بە PDF شلۆتان داناوە ئینشاءالله ئەگەر بە هارد کۆپیش دەستی خەن لە مەکتەبەی ئەمەزۆن هەیە و لە ئەنتەرنێتیش هەیە دەتوان بە خۆتان کتێبەکە داونلۆد بکەن و من پێم باشە کتێبە هارد کۆپیەکەتان هەبێ لەبەرەوەی کاتێک کە باسی لێواکەین هەندێک شتێ باز دەکەین لەبەردەستان هەبێ باشە کتێبەکە ئەگەر نەش بێ مانیع نییە and this is the end of this lecture and thank you very much and see you next week inshallah see you of course in the next video until then take good care of yourselves and bye bye